پێشتر پێکەوە ئۆپۆزسیۆن بوون، دواتر پێکەوە چوونە حکوومەت. لە خولی ڕابردوشدا قاچێکیان لە حکوومەت و قاچێکیان لە ئۆپۆزسیۆن بوو. بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی لە سەرەتای کاری هاوبەشیانەوە زۆربەی کات هاوهەڵوێست و یەکبڕیار بوون. ئێستاش هەردوو لایەن خۆیان یەکلا نەکردووەتەوە بۆ بەشداربوون یان بەشدار نەبوون لە حکوومەتی نوێ. بەڵام بزوتنەوەی گۆڕان بۆ ئەم خولەش بۆ خۆ یەکلاکردنەوەیان بەباشی دەزانن لەگەڵ کۆمەڵ یەکبڕیاریان هەبێت. ئێمە لەگەڵ دروستبوونی بزوتنەوەی گۆڕانەوە مێژووشی دوور درێژمان لەگەڵ کۆمەڵی ئیسلامی هەیە و تا ئێستا لێکدانە بڕاوین شان بەشان یەکتر دەتوانین بڵێن چالاشی زۆرمان ئەنجام داوە لە کاتە سەختەکانی ژێکترمان جێ نەهێشتووە. بۆیە بۆ بەشداریکردن لەم حکومەتی داهاتوو لە ئەگەری بەشداریکردنمان پێمان باشە، تا ئێستا هیچ پاکێجێکمان نییە بەیەکەوە، بەڵام پێشمان باشە بۆ داهاتووش لە معارزە بوون، ئەگەری معارزە بوون یان چوونە حکومەت هەر بەیەکەوە بین. کۆمەڵی ئیسلامی بە ژماری کورسیەکانی لەم خولەی پەرلەمان پێشەنگی ڕەوتە ئیسلامیەکانە، بەڵام پێچەوانی کاری سیاسیان لە ڕابردوو خۆیان بە خاوەنی بڕیاری تایبەت بە خۆیان دەزانن بۆ بەشداربوون لە حکوومەت یان بوون بە ئۆپۆزسیۆن. بڕیاردەری ئەنجومەنی سەرکردایەتی ئەو حیزبە دەڵێە ئەگەر چی پێشتر لەگەڵ گۆڕان هاوهەڵوێست بووین، بەڵام بڕیاری ئەم جارەمان جیاواز دەبێت. کۆمەڵ ئیتیفاقی پێشوەختی لەگەڵ هیچ لایەنێکی کوردستان نیە لە هەرێمی کوردستان بۆ ئەوی بەشداری لە حکومەت بکا یاخود بەشداری نەکا. لەبەرەوەی کۆمەڵ حزبێکی سەربەخۆیە لە ژێرکاری گەری هیچ لایەنێکی ناوخۆش یاخود دەرەچی وەکو وڵاتان بڕیار نادا ئیتر لە بەشداریکردن یا بەشداری نەکردن سەربەخۆیە. گۆڕان و کۆمەڵ لەناو ئەو لایەنانەی وەک ئۆپۆزسیۆن خۆیان نمایش دەکرد زیاتر لە لایەنەکانی دیکە کۆبوونەوەی دووقۆڵیان هەبووە و هەمیشە بانگەشەی ئەوەیان بووە کۆبوونەوەکانیان بۆ هەماهەنگی زیاتر و یەکخستنی هەڵوێستەکانیانە. بەڵام ئەمجارە بە گوێرەی زانیاریەکان هەردوولا خواستی بەشداریکردنیان لە حکوومەت هەیە و چاوەڕوانی سەردانیشاندی پارتی دەکەن، بۆیە باسی یەکوتاری هەردوولا زۆر لە ئارادا نیە. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.